ئاغام خۆش بی، ئەو ساڵ بارانێکی گەلە باش باریا. مهم ئەوەیە چارەکەی من پڕ بی لە گەنم. ئیشاڵڵا. ئەی تۆفیقە تۆ ئەو عەرد و بەردەت هەموو تۆ کردیە؟ بەرێ هەمووم تۆ کردی ئاغام خۆش بی. ئەدی جەمعە دەنگۆ. وەڵڵا خێر و بەرەکەتە ئەو ساڵە. الحمدللە الحمدللە. سارانە بە خۆتان دەزانن چ دەدەن. لە بیرمانە. ئەمن ئەو ڕۆکە کو تاخیر بووم تاخیر. کورە هەی منت شێرێ وەڵا هەی کورە ئەتۆوە کورە ئەوە تۆ ئەمنت نەدیتبوو کورە ئەتوو کۆرەی ئەوە تۆ لە کێ دێیەوە؟ مام سەعید ئەتوو کێوە دەچیەوە بەم شۆرشی؟ کورە ئەمن مشەوەشم دەمەوێ بگەمە دیوەخانێ ئەلعان دەزانم جەماعەت بەعسێ حەشریق و مەشریقیان کردیە ئەمن ئاگام لێ نەبووە نازانم ئەلعان دەبی بزانم چ هەیە چ نیە لە دیوەخان دەچمە دیوەخانێ. مام سەعید ئەمن لە دیوەخانێ هاتمەوە جێم نەبووە ئەم وا دەچمەوە. یەعنی جێت نەبووە لە دیوەخانێ؟ نا جێی من نەبووە. ئەوها قەرەباڵغە؟ ئا لێ ها ڕۆژ ڕۆژ دەچمەوە منیش. عەک داوەشێ وەرە لەگەرم وەرە ئەمن جێت دەکەمەوە وەرە. ماشاءاللە چەند قەرەباڵغە سلام علیکم. علیکم سلام الله وبرکاته. ئاغە کوی باشە سەعات خوا. مام سەعید ئەمن لە کێ دانیشم لە کێ؟ کورە ئەبێ تو نەینە دیوەخان دە جێ خۆت بکەوە ئەرێ توخوا قیسەک مەزارەک مەدەرێ یا اللە. ئەرێ کونە باشە. بەخێر بێی. بەخێر بێی. ئاغە دەرێ مۆزە تخوا. باشە باشە نابینی هەموو ئاوەدانە و رێک و پێکە و عەیبمان نیە نا. وەڵاهی ئاغام خۆشبین نیە ئەمن وەخت بوو درم بتەقیتێ. هێلۆ. وەڵاهی ئەمن ئەو ڕۆکە نیە تاخیر بووم لە دیوەخانێ گۆتم هەوکانێ داخۆ جەماعەت بەعسی حەشریق و مەشریقیان کردیا ئەمن ئاگام لێ هیچ نیە ئەرێ جەماعەت بەعسی چتان کرد؟ وەڵاهی باسی دەغل و دان و هات و باران و باسی ئەوەمان کرد و گۆتیان بارانێکی زۆر باریە و دەغل و دانێکی چاک دەبی. ئاوجە خۆ پێت گۆتن جەماعەت ها جێتان لێ بیتن. هەر یەکەو نیە نیوەی لە چاری ئاغەی دەکەن ها نەچن ئەوجە ئەولا ئەولای بکەن. پێم گۆتین هەمووش گۆتیان باشە زۆر باشە. ئا ئێجە باشە ئەوجە ئاغەم خۆش بی ئەوە نیە کورە چشتەکەیە ئەمن نازانم لە بۆت بژێرمەوە تەعەجوبی دەمینی. دە بگێڕەوە دەی با جەماعەتیش جێیان لێ بی. کورە مەوزوعی چ سەعید ئەتوو هاتی چ بەمە برێی. دەی گەرێ با بگێرتەوە جەماعەتیش با جێیان لێ بی. ئێستا بگێڕمەوە دەچم جەماعەت باوڕیش نەکەن. ئەوکە ئاغا خۆشزان مەوزوعەکە هیچ نیە ئەوها گەورەی کردیە. ئەه بزانە ئەخە دەزانم ئاغا وەڵاهی ئەخە ئەتو ئەو نەوعە زەلامانەت هەیە دەرێ مەوزوعەکە هیچ نیە کورە وەڵاهی ئاغا مەوزوعەکە ئەلعان بگێڕمەوە ڕاست نیە لە جێ خۆ تەعەجوبی دەمینێ. هاوکە سەعید پێی ناوێ جێ لەولا لەولای ڕامەگرە جەماعەت هەموو چاوەڕێی تو دەکەن ئێ دە بگێرەوە درمان تەقی. بگێڕمەوە؟ بگێرەوە دەی. کورە ئاغا ئەخە دەگێڕمەوە ها. لا حول ولا قوة الا بالله العظیم دە بگێرەوە کاکە بگێرەوە هەموو حال چاوەڕێی تو دەکەن. ئێ دە باشە باش ئاغا ئەتو خۆ توڕە مەکە ما ئاغەم خۆش بی جەماعەت هەموو جێتان لێ بی ئەوە نییە کابرایەک. یاخوا بەخێربی سەرچاوم مام عوسمان. خێران دار بی خوا عەفت کا. سەعید سپی بی یاڕەبی. سەعید سەعید هەستە وەتە مام عوسمان هات دەکنت هەستە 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 وەتە مام عوسمان هات دەکنت. مام عوسمان ئەوە توی؟ بەرێ بەرێ ئەوە من درم نەهات گاز کەم گۆتم وارە با ئیسراحاتەکی بکا لۆ خۆی. یاخوا بەخێر بێ سەر هەردوو چاوم. یاخوا بەخێر بێ. کەفاراتە ئیشاڵا ئەوە چ خێرتە تو. خوا عەفت کە یاخوا مام عوسمان هەلێ گەڕێ هەلێ گەڕێ. ئەو بۆ سێ چار ڕۆژ ئەمن وەچی کەسە جلی کەتیمە نەخۆشم گەلە نەخۆشم. هەلاکە بە قورئان مام عوسمان تەختۆر نەما ئەمە پێمان نەکرد ئەوەتە دەرمانەکان عیلاجەکانیش تەختۆر داتەمە گۆتی با بخواتن. چا دەبی ئیشاڵڵە کەفاراتە. ئیشەڵڵا. ئیشاڵڵە چا دەبی. ئەی خوا عەفوکە یاخوا. مام عوسمان تو وەزعت کوا؟ وەڵا الحمدللە باش دەبی ئیشاڵڵە. یاڕەبی باش بی. جا عەفوکە. مام عوسمان زغارە چ پێ ناکەی؟ نا وەڵا هەی ئەمن زغارێ ناخۆم مام سەعید. ئەی مام عوسمان. دەرێ دەردەچی و هام گرتیە. ئەتوو شوونچێ پێشانت دیتیە وەنیا؟ بەرێ. ئا کوو خەرک شوو بە شوونچی شمەکی دەشوا. ئەوها دەرێ بە شوونکان حەموو قەلبم شکایە. وەیە ڕاستە ڕاستە. وە ئەو دەردە ئەوها ناخۆشە ئەوهایە. بەس چا دەبی ئیشاڵڵا کەفاراتە. بەخوای کە مام عوسمان ئەوەی نەمامە لەبۆ سەعیدمان نەکردووە. ڕاستە ڕاستە. خوا قبوڵ ناکا. زۆرێ هەر نیە هەر بە هیلاک چون منداڵەکانم بە هیلاک دا مام عوسمان بە هیلاکم دا ئەوە نیە بشێلە و پشتی چەورکە و کورە چ ئەوجە ماشەڵا درد لۆ هەموو خواردنەشی دەچێ پێشت ناخورێ هەر درد لە بۆی دەچیتن و ئەتوو کو زانی مام عوسمان ئەوە لە کۆرانێ ئەمن زانیم گۆتیان مام سەعید نەخۆشە منیش وتم دە با بچم سەرەکی لێدەم منیش تازەم زانیا لۆیە هاتم وتم با بچم هاچم خەوت لێ کەتبوو درم نەهات گاز کەم وتم با یاخوا بکات. ئەدە تو قەلبت کوا؟ بەتەمای خوای باش دەبی شاڵڵا. ئەوجە پێش ئەوەی بکەوم قەولم لێ مەکنە تو. گۆتیان نازانم چاوی دێشی نازانم بەرێ وەبوو وایە. ئەدی ئەلعان چاوت ئەلعان باشە باش. یاڕەبی باش بی. خودا عافیت کا یاڕەبی باش بی. شێخەی کوڕت کوا؟ وەڵا الحمدللە باشە باش. یاڕەبی باش بی. هەوجە هەموو جارێ هەموو جارێ بە منی دەگۆ دەیگۆ دەیگۆ مام سەعید دەیگۆ بە من برێ شێخە دەیگۆ دیوەخانەکم کردە بەجێ دەمگۆ یاڕەبی پیرۆزت بیتن. خوا عافیت کا یاڕەبی. ئەی ئەی زولێ ئەدی کا چایە؟ تۆ چای حازرە حازر دەچم دەهێنی پیاوەکە. دەینی دەینی دەینی. ئەدی مام عوسمان ئەوها دانیشتە چایە ئاو. دەینی دەینی. دەی وەڵا مام عوسمان الحمدللە خوا خوا تێکی نەدا خوا مام سەعید. فەرموو فەرموو. لە مارێ. ئەوە باسی ئەوەم دەکرد گوتم خزم هەموو هاتین. سلام علیکم. کەفارەتی گوناهانە ان شاء الله. بەخێر بێن بەخێر. بەخێر بێن. ڕەو بەخێر بێن. مام سەعید کوی؟ بەتەمای خوای ئەوە بەتەمای. چ خێرتە مام سەعید؟ وەڵاهی کاکە برێم نەخۆشم. چادەبی ئیشاڵڵا. چادەبی چادەبی ئیشاڵڵا. مام عوسمان تو کوی؟ تەمای خوای باش نەم. یا ڕەوی باش مام عوسمان. بەس زولێ چایان لۆ بینە. ئەی دەچم بگۆ. چایان لۆ بینە چایان لۆ بینە. نەچێتە خۆری. کورە بەدی مام تۆ ئەو. ئەو عەمو. ئێ زۆر. ئەی زۆر. ئا تۆ تر چاوان لە ڕەحمی خوایە. خواشمان لۆ بینی یا ڕەبی. بەتەمای. چادەبی چادەبی دەرێ ئیشاڵڵا. مام تۆ لۆ تۆ چایە من ناخۆم. لۆ خە. دە بخۆ بخۆ. دەبینە. ئەوە لە بۆ من دەینی. دەبینەوە. دەبینە زولێ چای بینە. یا ڕەبی دەست خۆش بی. وەڵاهی زولێ. ئەوە جەماعاتیش جەماعاتیش دانیشتنە ئەگەر ئەمن مردم گەردەنت خۆش و ئازادی. دە ئەو باسانە مەکە پیاوەکە تخوا. دەزانی چ تۆ خزمەتی کردیمە؟ ڕەبی ڕووی سپی بی ڕووی سپی بی یا ڕەبی. ئارێ وەڵاهی. یا ڕەبی ئەمن چەند لێ ڕازیمە خوا ئەوەندە لێ ڕازی بی. ئامین. یا ڕەبی ئەو شیرە داکی دایتی لێ عەرار بی. داش تۆ ژنتێ مام سەعید خوا لێ نەسنی یا ڕەبی. ئارێ وەڵاهی نییە هەر کوشتم کوشتم بە هیلاکم دا ئەو ژنە. هەندی خزمەت کردیمە هەندی خزمەت کردیمە کورە نازانم مامۆستا ئەمە لە چاکەی ئەو ژنەی کو دەردەچم. کورە دە تخوا ئەو قسانە مەکە پیاوەکە گەر ئەتوو نەبی ئەمە چنە. مام سەعید ژنی چاک ئەگەر خزمەتی مار و مێردی خۆی کرد جێی بەهەشتە. ڕەبی ڕووی سپی بیتن. چادەبی ئیشاڵڵە. چادەبی ئیشاڵڵە مام سەعید کەفاراتە. ئەی لۆ هەر نەچووی. چادەبی ئیشاڵڵە وا هەندەکم ئیش هەیە دەڕۆم. گەلە بەخێر بێ چادەبی سەرچاوم. ئیشاڵڵە کەفاراتە. گەلەک بەخێر بی سەرچاو مام عوسمان. سەرچاوم. مام تۆفیق. زولێ بەڕێیان کە زولێ بەڕێیان کە. گەلەک بەخێر بی سەرچاو مام عوسمان. مام تۆفیق. بەرێ. ئەمە ژنە ڕۆ کاکە. کورە بەرێ وەڵا مەڕ عەیوانی مەیوانە کۆ دێ بچم سەرەکی دەوێن باشترە. ئەرێ وەڵا ئەمە ژنە ماری هاتیمە دەرێ. ئێوە دانیشتینە. کەفاراتی گوناهانە ئیشاڵڵا خوا شفا لۆ دەنێرێ چادەبێ نا وەڵا ئەمە شەکە بەرخۆ مەرخۆکەمان لەو گۆڕەیە بێ ئەوە نا بێ ساحێب سەرەکی لێ دەین. گەلە بەخێر هەر ئاوەدانی چادەبی ئیشاڵڵا مام سەعید داڵ ئاوەدانی یا ڕەبی. ئیشاڵڵا خوا حافیز. گەردەنم ئازا کە پێم ناکرێ. خۆش و ئازا گەرم خۆش و ئازا بی. گەلە بەخێر چ سەرچاو زولێ. السلام عليكم. السلام عليكم. حيدر حيدر السلام عليكم. عليكم السلام. مام سعيد كفارتها. سعيد كوي كفارتها. سعيد كوي. سرتاو. عليك باركة. سرتاو سرتاو. يا الله. قال بخير. مام سعید ئەوە چ خێرتە؟ كلا حيدر كلا حيدر مردن بەچای خۆم دیتیا. کەفالەتە ئینشاءاللە. ئەدێ وە چیە مام سعید؟ هەوە عەبوو دەرمانە بام عەبوو دەرمانی دکتۆرانە. وەڵاهی بابیشم نەخۆش بوو بەس ئاوا چوە دختۆری عیلاجی وەگرت و خوا شفای لە بۆ نا. وەڵا ئیشاڵڵا منش وەرم گرتیا ئیشاڵڵا. ئازادی دا دەرمانیشی دا. مام سعید. چای لۆ بینە. نا نا وەرە بەخوا چای ناخۆین. ئەی لۆ. مام سعید ئەمەش ئیش و کارمانایە هەر زانیمانە تو نەخۆشی ئەمە گوتمان مافی سەردانە چکە لە خۆمان دەچینەوە سەر کار و کاسبی مام سعید. بەرێ. وەڵڵاهی خێزانی منیش زۆر ماتی خێزانی تو دەکات دەرێ هەر خزمەتی مام سعیدی دەکات زۆر بە چاکی. وەڵاهی ڕاست دەکە مام سەعید لەگەڵ هەرچێ هەموو مەعتی خێزانی تو دەکەن ڕەبی خودا ڕووی سپی کات. سەعید. بەرێ. تەبعەن خێزانی من لەگەر ئەوەی زۆر لێک نێزیکن. بەرێ. زۆر مەدحی ئەو ژنەی دەکاتن ژنی چاکیش ئەگەر بێت و خزمەتی ماڵ و منداڵی خۆ و مێردی خۆی بکاتن ئەوەش نیشانەکە لە تاعەتەکانی خودای. ئیشاڵڵا لۆ خاتری گەورەی ئەو خودایەی ڕووی سپی دەبیت. بەخوای کاکە ئەمن حەتا ئێستا هیچم لەبۆ ئەو پیاوەم نەکردوە حەتا ئێستا ئەمن خۆم بە قەرداری ئەو پیاوە دەزانم. خوا دەزانی حەتا نەخۆش نەکەتم نەکەتمە ناو جێ ئەمن قەت نەمدەزانی زولێ ئەوها خزمەتم دەکا. خوا نەخواستە خوا نەخواستە خوا نەکاوێ ڕۆژێ زولێ شتەکی لێ بێ عەمرێ خوای بکاتن ئەمن دەرێم ئەگەر هێسکەکەی لە ناو تورەگەکی بکەم لە پشتێ خۆم هەردەم بیگێڕم هێشتا چاکەوی پڕ ناکەمەوە. ئینشاڵڵا خوا شفات دەدات. جغارەش تەرک کە جغارە. وەڵا ئەوە ئەوە دامنا لۆ مێوانە گۆتم ئەگە قەقلە بخۆن. کورە وەڵای لۆ مێوانانیش دامانی هەر هەر دەبێ زانی. ئەدی ئەم چەند جار پێی دەرێن دەرێن جغارەی مەخۆ. مەخۆ ئەوە شتەکی باش نییە. نا وەڵا باش نە زولێ گەلەک دەرێ مەخۆ بەس ئەمن ئەو ماوەی نەخۆش کەتمە ناخۆم بەس دەرێم عەیبە مێوانەک دێ جغارەش دەخوا. مامە دەرا سینجیشی قەپات بوو. ئەوجە برێ مام حەیدەر. بەشەر وەچی نەخۆش دەکەویتن ماشەڵا دری دەستە هەموو شتەکی. ئەمن هەندە دەم نیە دەبینی حەزم لە پرتەقالیە. بچم پرتەقال بێنم. ئارمان هەیە بچم لە بۆت بێنم. نا وەڵاهی نایتی نایتی خۆ مام حەیدەر زولێ کڕیتی هەموو لە بۆ هیناینە پرتەقارمان هەیە کورە سێومان هەیە مۆزمان هەیە هەموو شتێ یەعنی برێ هیچمان نەقوستان نیە بەس قەزدم لە چ دێتن قەزدم لەوەی دێتن یەعنی نەخۆش هەردەمێ دری دەستە نەوعە شتەکی. بەرێ ئەوجا تو جێ بدێ. بابیشم ئەوێ سارێ ئەو وەختێ بۆ ئەر بۆ معەدەل ماشەڵا عەزی دەچە دۆغەوە. معەدەل ئەوە ڕۆژێ جەمەک دوو جەمێ هەر دۆغەوا بوو. ئەوجا ئەمگۆ بەناوبانگن لە دۆغەوای. بەرێ. باشە با ئەوجا ئەمن ئەو دەمەێ درم دەسە دۆغەوای. ئەوجا چ وەختە دەتەوێ لۆت بکەین دۆغەوا؟ وەڵاهی دەرێن ئەرێ نازانم ڕۆژێک وەبزانم قونجرکۆ بوو دەیگۆ مارێ عادلی دۆغەوای دەکەم قەت شتی وەها نیە. مام سەعید شتی وا نیە بەناوبانگە بەناوبانگ ئەوە دۆغەوای دەکەن نەخۆش هەر بخۆ شفایە. وەڵاهی ئەگە بە پیرێژنەکەت برێی. برێ گەدەنما ئازا کە بەس ها قاپەکی ئەوەندە بیت ئەوها نیە. لە منت نەکەوی مەنزەرەشی گەورە لۆ دەنم ئەه. ئەه وەڵاهی ئەگە وا بخوابرایە. ها ڕەنجی چەند خۆشە هەر دوو سەعاتم مەجال بدێ ئەو کە دەمەشکە لە بۆ دەنێرم. ئازولێ پێت ناخۆش نەبی ئەوەش هەر حساب کەی خۆمانە لۆیە دەوعایە. ئەرێ وەڵا. ئاه نەرێ دوایە لۆ بەمنی نەگۆتیا ئەمن هاتوم گەلەک ماندی کردیا ئیشی ماوێ گۆتم ئەوانە دۆغەوایت باش دەکەن با دۆغەوامان لۆ بینە عەزم ئەجە خۆ ئەمن دەزانم بکەم پیاوەکەم. ئەی فەرقی ئەخە ئیمە نیە. ئەوانەش ئەوانەش ئینسانی چاکن جیرانن مساعدەی دەکاتن دۆغەواتی لۆ دەکات با لۆ بین درت چ نەکاتوش. نا وەڵا. یەڵا مام سەعید. بزانە هەندە ئاومان لۆ نایە. نا نا نایەوێ ئەوە دەڕۆن ئەمە هەڵدەستین دەڕۆن بەس خۆمان توش لۆ خۆت ئیسراحەت دەچی دەکەی باشە هەر ئیشە هەر ئیشە کتە بوو کارە کتە بوو ئەمە لە خزمەتین هەموومان هەر خەبەر بنێرە ئەمە دێن باش خوا دەدا ئیشاڵڵا وەحافیز. وایشە ماستی مڕی زۆرە دۆخەواشی چاک لۆ دەنێرم دوو سەعات بکە. یا ڕەبی خوا شفا لۆ دەنێری. جغارەکەت مەدە مێوانانیش جغارەی مەدە مێوانانیش. خوا شفا لۆ دەنێری دوو سەعات کە چاوەڕێ بە ئیشاڵڵا حازرە ئیشاڵڵا. بەخێرە سەرچاو. ماشەڵڵا ماشەڵڵا ئەتوو برێ ئەو خزم و کەسە چاکە ئەو هەموو پیاو چاکە وەڵاهی کە لێت خر دەبنەوە زولێ لەو گۆڕێ قەلبت خۆش دەبیتن. ئەی وایە پیاو. کەواتە لێرە بار مەکە. قوڕگم هیچم بۆ لە پێناو با دەچم ئاو. ئارێ وەڵا دەبزا ئەو پیاڕانەش ئەگرە زولێ لەگەڵ خۆت ئەمنیش پار دەدەمەوە هەندە ئاوم لۆ بینە ئاش. ئەمر نەمینێ تاقەت واللهی 20 ساعت پێش ئێستاکە برێک دەستی دەمبر دەبن هەیە. حەیدەر ئەوە چ لە بەزمە دەکەی چییە دەکەی چییە لۆ دەگیرێنی؟ کورە دەمێ بیبەمە بن هەیوانێ. ئەو جەماعەت خراپ یاخوا تو تاقەتە ئەو بەرگریە دنیا دەلاکەو لاکەو تخوا گەلانەکەی بلاکەو دەلاکەو دەورە بیبە بزانم کو دەتانی دەورێ کوی کورە دەوەلە کورە دەوەلە تو بە خۆت هەندێ چەنگە چی هەت کو دەتانی ئەو بەرمینت بێ وێن دەرێ. ئێ کورە مات خرانە بی یاخوا کا ئەو بەرمینە جێی سەعی بی تێ تو لۆ دەی خدا با ئەرێ بی خوا ئەفتیا. کورە لەبەر بارانێ دەڕزێتن دەمێ بیبەمە بن ئەو هەیوانەی. ماندی نەبن. خوا ئەفت کا یارەبی. مام حەیدەر. مام تۆفیق لەکن مام سەعید دێمەوە. ئێ. بەرای لێ نمایە. حەدەی نەخۆشە نەکەتیە. الحمدللە یەعنی چا بووە؟ ئەرێ وەڵڵاهی حەد لە تواب حەق عاد خۆ نەخۆش نەکەتیە. دەخوای بەزیان بیت. کورە جەماعەت پیاو ژنی ئەوها لە چاکیا بێتن کورە کوو چا نابتەوە؟ کاکە وەڵا ئەو نەعاژنەتە بیت لە مردیش بیسا دەبیەوە ئەدی کوو؟ ئەرێ وەڵا. ماندی نەبی. ماندی نەبی. بەخێر بێن سەرچاو. باشی. تۆ کوی باشی ئەحواڵت زۆر باشی. ئەرێ وە خەریکی چی؟ وەڵا کاکە وەلە خۆم دیوارەکەچی لێرە بلند دەکەم جێیەکی لێرە نیشان دەکەم دنیا مەرگ و مردنە خراپ دەکەم. خوا نەکا. ئەدی خێران گۆ لە کوێ دێنەوە؟ ئەمە تازە کاک ڕەوفم دی. ئێ. گۆتی مام سەعید. خۆ مام سەعید چی لێ نەهاتیە؟ نا نا گۆی چابی تۆ چی چیسی لێ هاتیە؟ الحمدللە الحمدللە. لە خوای بەزیادی. خوای بەزیادی الحمدللە. باشە باش خۆ دوو سێ ڕۆژە سەعید چاک بویەتەوە هەر بە من نارێ زولێ ئەوە ئەمن دەچمە دەرێ هەر خۆ حافیزیش لێم ناکاتن بەخوای ئەمن دەزانم سەعید چێتە چێندەر بەخوای با ئەمنش دەچی بکەم. لۆ ئەم شتەش ناکەم بە ڕەئوفی ناریمەوە پێی دەرێم بە کەس نەرێتەوە. ئەرێ وەڵا فکرەش چاکە. کاک ڕەئوف کاک ڕەئوف. ها زولێ. کاک خوا. ئەوە ئەم شتەش پێ دەرێ. زولێخا مادەم وەزعەکە وایە شەرت بی کەس دێ من نەزانیتن. دەبڕۆ ئەوجا با بزانم سەعید ئەتوش وەشی من بەوەفایی یان نا. وەڵایی سەعید وەچی نەخۆش بووی زۆرمان پێ ناخۆش بوو خودا دەزانی خوا لەسەر سەرانە پێنج فەرزە ئەمە دوعامان لۆ دەکردی. ئێ کورە برام ئەدی ئەمن لەنگۆ زیاتر کێم هەیە وەڵاهی وەچی دەهات نەکنم کەیفی ئەو دنیایان پێدا وام دەزانی دنیا هەموو ئی منە. وەڵاهی مام تۆفیق. سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله. باشە سەعاتان کوورە بەخێر بێ ڕەوف. وەڵا باش خوازم مام سەعید باشی. وەڵاهی بە تەمای خوا باش لە خوای بەزاد و قەت چ عەیبم نیە وەک تۆ پێیمە. وەڵا مام سەعید لەکوێ تۆ هاتیمە؟ دەفەرموو خێر. نازانم برێم نەرێم. ئێ دە برێ چییە؟ ئەدی کو برێم لە بەوانە؟ ئێ کورە خۆ ئەوانە بێگانە نییە کاکە ئەوانە حساب کە برای پشتێ من دە برێ چییە؟ وەڵا زولێ لە سەبانی بەرگی تۆ لاقی شکایە. لاقی شکا؟ ئەرێ وەڵا. ها کورە لۆ خۆ خۆ چاوی نابینی چیە کاکە ئەمن دەبی بڕۆم بزانم چ هەیەوە. کورە سەعید ئاگا لە زولێ بی ژنەکی زۆر چاکە. بەخوای دەزانم سەعید وانیە دەزانم دری وانیە بەس گۆتم با لەخۆم تاقی بکمەوە. زولێ بەرێ زولێ بەرێ پیاوەکە. ئەوە چیە وە دیسان ڕەوف لە دوو من ڕەوان کردیە وە چ بووە؟ ئەرێ وەڵا سەعید نازانم بەر بووم بەخوای ئاگام لە خۆم نەبوو بەر بووم لەسەر. بەر بوویەوە؟ ئەرێ وەڵا. ئێ باشە باش چاوت نابینی باشە ئەتوو بەشەر نی باشە کۆرە بووی باشە یانی شکایە لاقت؟ شکایە ئا. کا کا ئەگەر هەردووکی لێ بایەوە ئەوجا ئەوجا من درم دادەکەت. باشە باش ئەتوو کچێ نیە کچێ لە ئەوەلی وە نیە ئەتوو ئیلا خەم بوو لە بۆ من کچێ ئەمن ڕۆژەک لە ڕۆژان ئەمن نیە درم ئیسراعاتی نەکرد بە توو کچێ ڕۆژەک لە ڕۆژان بەشەرەک نەیگۆ ئەتوو ژنەکی چاکت هەیە کچێ ئەتوو چی کچێ ئەتوو وەڵا هەنایە منت پڕخین کردە کچێ ئەتوو وەڵاهی نازانم هۆکانێ چ لێ بکەم بە قوڕعان ئێ باشە باش ئەو وەزعەوە باشە بە من برێ زولێ ئێستا ئێستا داڵە دێ داڵە ئالعان دەبی بە شەلە شەل هەستی نانەکی عازر کە دێ دەبزانم کو عازر دەکەی دایالە چایەکی لێ بنێ باشە من یانی ئەوە دەبیەوە وەزعە. ئەدی لۆ ئەمن بەشەر نەبووم وەشی ئەتوو نەخۆش کەتی لە ناس لەسەر جیگە ئەمن ئەو هەموو خزمەتەت لۆت دەکردم. کچێ دە ڤڕە کچێ ئەمن قابیلە چ بخوا من لاقم نەشکابوو ئەمن دەمتانی لۆ خۆما ئەدی عالەم دادەکردم دوایە دوایە ئەمن لۆ خۆم لەسەر جێ کەتم و کڕ و بێدەنگ ئەلعان ئەمن چ لە توو بکەم وەڵا وەبیلا وەتلای زولێ ئەو دەردەسەریە بە من ناکرێتن ناوەڵا ئەمن لەو دەقەی ڕا پێت برێم ئەمن خەمەکی لە خۆم دەخۆم ناوەڵا بچم ئەمن نیە بچمە دەرێ لە دەرێ وەکی ئەهل نیە لەبە لەبە عالەمی هاتمەوە لەبە لۆمەی عەبدی هاتمەوە مام تۆفیق و مام عەیدە لەکنم دانیشت بوو ڕەوف هات خەبەرەکەی دامێ ئەگەر نا کەلام بە هەقت بە ساحێبت بە تەنێ باما ڕەوف هات پێم گۆت باما لەوانەیە دوو شەقیشم لە ڕەوفی دەدەم گۆت تۆ خەبەرە چیە لە بۆم دنیا ئەوە خەبەرەوە کا ئەگەر بگۆت با حەیاتی لێ بڕایە ئەوجە باش بوو ئەدی ئەوجە وەمەوە چوومە دەرێ دەی. ئەوە سەعید بوو وای لە منی کرد ئەدی کو کاتێ خۆی دەیگۆت ئەمن قەت لە بن چاکێ زولێ دەرناچم بەس دێ قەیدی ناکە خۆ من تاقیبی دەکمەوە با بزانم حەتا چێن دەرێ دەڕوا. الحمدللە ئیشاڵڵا خوا لۆ خاتری گەورەی خۆت ڕەحمیان پێ دەکەی یاڕەبی خودا بە ڕەحمی خۆت لەگەریان بکەی ئامین و اجمعین الحمدللە یاڕەبی خودایە. ئایدەر سلام علیکم سعید باشە مام حەیدەر سەعات کۆ چاکی وەزع کۆ باشی ئەحوالت کۆ خێر کۆ هاتی ئەولایە حەیدەر دەزانی چیە چیە تەمەشای چ دەکەی گۆتم هەندە ئیشم پێتەیە ئیش ئێ دەبرێ لۆ ها بەدزی کورە وەڵاهی دەزانی چیە بەخۆی دەرێ نازانم مەسەلە چ کوردی هەیە دەرێ دیوار بەجێیە و نازانم دەرێن قسە وەچی کەتە زارەکی دەکەوتە شارەکی و نازانم ئەو ئەو شتانەم جێرێ بۆ لەبە هەندێ تەمەشا ئەو لا کەس لەگە نیە وەنیە؟ کورە کەسم لەگە درم تەقی دە پێم رێ چ بووە؟ ئا مام حەیدەر ئەتوو بە خۆت دەزانی ئەوە بووە تەقریبەن هەفت هەشت ڕۆژ زولی خێزانم لاقی شکایە. ئێ ئەوجە چی تێدایە؟ ئێ ئێ خۆ ئەمن نارێم چی تێدایە یان چی تێدا نیە ئەوە لاقی شکایە بە خۆت دەزانی ماریش بە بێ ژن زۆر مشکیلەیە یەعنی وەکی کابرا گۆتەنی ماری بێ ژن ئاشی ئاو لێ بڕایە بە خۆت دەزانی مەعنا وێ ئەمن خزمەت و مزمەتمان نیە بە ڕاستی بێ زەلەل بووینە ئەوجە گۆتم حەزم لێیە بەینی خۆم و خۆم بەس سیقەشم بە تۆیە دەرێم حەزم لێیە پیرێژنەشکە بینم. کورە سەعید کورە سەر بهنکە و خوای ببینە کورە ژن هەیە بلێ ئەمن زولەیخامە کورە تو لۆ وەها بێ سیفەتی کورە تو بە بیرت نایێ؟ کورە هەمووی هەفتەک دوو هەفتە پێش ئێستا تو نەخۆش کەتی چ خزمەتەکی گەورەی دەکردی. ئێ کورە کاکە ئەدی زەلام لۆ چ زەلامە کورە ئەمن زەلامم زەلام لۆ ئەتوو وەدەزانی زولێ یەعنی بە خۆشی خۆی خزمەتی من دەکرد کورە ئەمن زەلامم زەلام ئەمن داری بکوشم ئاوی لێ دێنم ژن کو دەتانی خزمەتم نەکا کو دەوێری خزمەتم نەکا بەس زەبرەن دەبی خزمەتم بکا. ئێ کورە سەعید دە ئەتوش مقابلی وی خزمەتی بکە هەتا خۆت لێ ڕازی بی. ئێ کورە کاکە خزمەت چیە ئەمنش پیرێژنەشی دەینم عەیدە دەرێم نیە جلکمان لۆ بشوا کورە دەبینیش پارە شیوەشی لێ دەنێ کورە چایەکی لێ دەنێ کورە خۆ ئەمە نیە هەر گوڕوو بووی گوڕوو هەی خوا عەفت کە یاخوا ئەتوو لۆ ئەتوو کەسم تێ مەگەینە ما ها کورە کەست تێ ناگەینم سەلامەت بی کەی زولەیخەش لاقی چا دەبتەوە و دیسان وەکی جاران خزمەتت دەکاتەوە. کورە کاکە کورە ئەوەی ئەمن بزانم لاقی چا نابتەوە. ئەوەی ئەمن بزانم کێ دەرێ نابڕنەوە کێ دەرێ لاقی لۆ نابڕن کێ دەرێ نامری بەو لاق شکانێ. کورە خێر بێ سەعید خێر برێ. کورە کاکام کوانێ خۆم هاویچە سەر بەختی تو. ئێستا تۆ چت دەوێ؟ ئاها ئەوم بەدرە ئەم کوانێ چت دەوێ ئەوم بەدرە دەزانی چم دەوێ مام حەمەدەمین کیژەکی هەیە لە تەمەنی منە دەیناسی مام حەمەدەمین خۆمان خۆ ئای خۆ لۆ لەولا لەولا دەدەی. ئێ خۆ برادەراتی و ڕەفیقاتی لەگەر ئەتوو گەلە خۆشە. ئێ وەیە. ئا ئەمن زۆر جار جێم لێ بوو ئەتوو بە خۆت بە زمانی خۆت گۆتت ئەمە هەر حساب کە یەک مارێن برێمە مام ئەمەد منی ڕوع نارێن نە. هەر وە برامە. ئاها دەوجە مادام وەیە لە بۆم پێ برێ برێ وەڵاهی کاکە مام سەعید وەزعەکەی ئەوها لێی تێک چۆ لێی قەومایە و ئەتوو برێ لە یەعنی نیە برێ ئەوەتە داخۆ دوو ڕۆژ کە زولێ دەژی یان ناژی ئەوجە وە پێ برێ بزانە کیژەکەمان دا چیشیان دەوێ کاکە لۆیان دەکەین چیان دەوێ ئەمە حازرم. کورە سەعید کورە سەعید کورە سەعید کورە واللە عەیبە لە بۆت. کورە عەیب نیە نە حەی خودا عافوت کا دە ئەوەندەم لۆ بکە خۆ قابیلە خۆ گوناحت ناگاتی ئەدی نارێن ئیشێ خێرێ هە خێرە. باشە مشکلە نیە سەعید ئەمن لۆت دەکەم بەس واللەهی لە بۆ تو عەیبە ئەمن دەچمە کن حەمەدەمینی قسەی لەگەر دەکەم جوابەکەت لە بۆ دەنێرمەوە. ئەی دە باش ئەدی ئەدی ئەو ئەو ئەوە قسەی پیاوانە ئەدی دە باش بڕۆ ئەتوو. بەس ها. کوی باشە ئەوهام لۆ برێ. باشە ئیشاڵڵا. ئیشاڵڵا ئیشاڵڵا ئیشاڵڵا. دەبڕۆ خوا حافیزت بی. دەوجا ئەمن بەس بەینی خۆمان بی. باشە نایەنم کەس بزانی. حەتا ئەوێ ڕۆژێ دێی پێم دەرێ دەرێ کاکە عازر عازر ئەمن عازرم. باشە باشە دەبڕۆ. ماشەڵڵا ئەتوو وەرە زەلام زەلام بەت ئەوەندە بێ سیفەت بی بەرامبەر ژنت. زلێ چیزم وەڵاهی بەشی لەگەر مام عەیدەری لەگەر مام سەعیدی دانیشت بوو ڕەو پاش ئەو خەبەری دانی ئەوەندەم پێ ناخۆش بوو ئەوەندەم پێ ناخۆش بوو خوا دەزانی چیزێک خۆم دا هەر مەبسوولە دەبووە لە مالی وەم گۆ مندالە خێزانەکەم برێی ئەوەندەی بە متان لە خۆدا ئەوەندەی بە متان لە خۆدا گۆتی وەڵاهی عەیبە لۆ زلی ئەوها لێ بێ. ئەی چە بکەن چ بکەن مامە بەخۆی شتەکە و ها. دەزانی زلێ چ ژنێکی چاکە مارەوە. ئەرێ واللە کەفارەتە زولەیخان. وەڵایی زولەیخان من چوومەوە مارێ بە قورعان زۆریان پێ ناخۆش بوو. قوربانتان بم مەمنونتان بم. کورە دەزانی چەندی خزمەتی مام سەعیدی کرد وچی مام سەعید نەخۆش بوو دەزانی چی لۆ مام سەعیدی کرد خودا عەف کە ناوبانگی لە دنیا دەبی. قسم باللە وە. زۆر زۆر ماڵە دام دایم ساعە لە پشت سەری دانیشتبوو. سلام علیکم. علیکم السلام. ئەوە چیە کاکە ئەوە چیە وەها دەورەتان لێ دایە؟ ئێ کاکە کوو چیە زولە لاقشکایە فەقیری کوو چیە خوا عەف کە یاخوا. کورە لاقی شکایە نەشکایە فلقی ڕوو جانەم ئەتو لۆ هە خۆ لە بن پاری نا لە بن پاری هەستە وەرەو لا هەستە وەرەو لا وەرەو لا دەی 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 بزانێ بزانێ بزانە بزانە کو حەیای منت برد بزانە ئەو خەلکە کو بەسە سەرێ من دا قژقژان بە کاکە کورە چ بەرا لێ نیە نا چ بەرا لێ نیە ئەوە لۆ خۆی لۆ خۆی وەدەرێت لاقی شکایە چیە ئەگەر نەشکابی چیە ئەگەر شکابی چیە. ژنەکی گەلە چاکە گەلە خزمەتی کرد ئەمە هەموو زانیتمان خێزانم هەر وەی گۆت ئەوە هاتین ئەمە کورە کەفاراتە ئاخر کورە وەرە بتۆ لەسەر خانێ. کورە کاکی من ئەوەی ناوێ برام ئەوەی ناوێ ئیشی خۆتان مەعتەل نەکەن کاکە. کورە مام سەعید لە باتیەوە عیلاجێک دختۆرێک بەیتارێک پێ بکەی توخدا ئەوە قسەکاتە. قەت چ عیلاجی نیە ئا ئەو پەڕۆکەشی تێ ئارادی ئەگەر چابی چا دەبی ئەگەریش چا نەبی چا نابی کا ئەگەر ببتە لا ڕەشە ئێ. سەعید سەعید کو بە ئەوەی چادر بە ئەوەی چادر نابی بێ دختۆرێکی جێیەکی ئەرێ کاکە گۆ مەعامی منن. یەکێ فەقیر جێ گرتیە کو دەبێ وابیتن. کاک قاسم بڕۆ دەرێ دەی. مام سەعید ئەرێ وەتە نیە بشکایە. دەی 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 دەی. کاکە لا بشکایە لا. لا شکایە نەشکایە کاکە خێزانێ من نیە. با. ئەی حەقتان نەبی کاکە. کاکە ئەوە کوڕ. خەباتی چاکەی. سەرچاوم سەرچاوم. ئەی بەتەمان هاتنە قسەی پاپان و بێ مەعنا دەکەن لەو گۆڕەی لەباتی بێن بێنە کنە من برێن وەڵای سەعید خەمێ تومانە ئەتو لەو گۆڕەی بێ خزمەت مایەوە هاتنە لەکن پیرێژنێ ئەتو چت پێ دەگۆتن؟ چم گۆتووە هیچم نەگۆتووە. با با دەزانم دەزانم کو ئەتۆ هیچت پێ نەگۆت نا های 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 لەوە ڕەنگ بێ ئەمن ئەتوو نەناسم هاوکانێ دەزانم نیە ها خۆت غەریبۆکە کردیا وەلا ئەمن ئەوها بووم ئەوها بووم ئەوها بوومە کچێ ئەمن دەزانم ئەتوو چ مارەکی ئاخەر نیە هاوکانێ دەزانم خۆت وەلێ کردیا هاوکانێ ئەمنیان پێ خەتابارە دەزانم ئەمن هاتم لێرە تەمەشام کرد دیتم لچەکەت ڕاخزم و یەکت پێدا عەین دەتگۆ نیە تازە نۆ جەنازە لە پێشی هەستایە عەجەب زانا ئەوەت کو اقناع کردوە قونجرکۆ قونجرکۆ مام سەعید ئەوە کو دە بلاقی ئەوە چکەیەک کورە تو چیشت هەیە ئەتو چ عەقت هەیە وەرە برێ مام سەعید دەردەی تو چیە ئەدی زولی هەمکانی با پێت برێم با ئەوەی بن بەڕێ بێتە سەر بەڕێ ئەوجە وەچی کابرا گۆتەنی پێت ناخۆشە پێت خۆشە جەڵتە لێت دەداتن چت بەسەر دێت کەیف خۆتە ئەتو تازە لاقت شکا وەیە یان نا؟ ئێ خۆ نامرم ئەگەر لاقم شکا. ئێ لاقت شکایە ئیشت پێ ناکرێ وەنیە؟ نا وەڵا جارێ ئیشم پێ ناکرێ. ئاه ناتانی جلک و ملکمان لۆ بشۆی. نا. ناتانی شیومان لۆ لێنی وەنیە؟ بۆ هەفتەیەک دو هەفتە چا دەبم. بە خودایە بە هەفتە و مەفتە نیە تازە ئەتو ڕۆیشتی فەوتای. دەست لە خۆت بشۆ ئەوجە با ئەوەی بن بەڕێ بێتە سەر بەڕێ ئەمن شەرعەن و عورفەن عەرارێ کردە زولێ ئەمن لوقم ژنێ دەینم ئارێ وەڵا. یانی ژنێ بەسەرم دەینی سەعید؟ ئارێ وەڵا. ئارێ وەڵا کورت و موختەسەری ئەوەیە ئەمن یا ئەوە مام حەیدەرشم تێگەیاندیا ئەوجە وەچی کابرا گۆتەنی ئەمن هیچ کە لەسەر تو ڕاناوەستم ئەوە بۆ چەند ها ها بزانە ها گۆرێ چی لاتە گۆرە دەێ دندوکە عەلە شیشە. یانی ئەوە وەفاتە. وەفا مەفا نییە لە گۆڕێ لاقت شکا لۆ لاقت دەشکا. ئەوە مشکلەی خۆتە ئەوجە لۆ خۆت چ دەکەی بکە. بەخوایە من قەت بروام نەدەکرد ئەو پیاوە بی وەفا بی. مام تەوفیق. بەرێ. وەڵا هەقی وە نیە بچینە کنێری دەری نەکردین مام سەعید. ئێ کورە کاکە دە بە خاتی زوری هەر دەبی بچین چ لە مام سەعیدی بکەین. دە با بچین دە با بچین. وەڵا ئەگەر بە جێم دەکەن ناچین. ئەو جارە دەریشی کردە کەس مەڕۆ. کورە کاکە ئەدی کورە گۆتم قوز و کۆت و عەلاقت نەبی. کورە وەرە تو جێ مەدە وەرە. سلام علیکم. علیکم السلام سەرچاوم. سلام علیکم. علیکم السلام. سلام علیکم. علیکم السلام. سلام علیکم. علیکم السلام. علیکم السلام. کەستان نما؟ ئەوجە لۆ منداڵەکانتان دەدەینە. ڕەبی هەر بابی یا ڕەبی هەر بابی. زلێ کوی زلێ کوی. ئینشاءاللە. زلێ کوی. باش. سادەبی ئینشاءاللە. ئەرێ کاکە بەو شەوەی بەو نیوە شەوەی باشە ئەنگۆ مارتان نییە باش ئەنگۆ دەرکراینە باشە باش ئەخر وەڵاهی وەڵاهی هەندە چشتی دەکەن یەعنی ماشەڵا ماشەڵا وەڵاهی دەرێم با ڕاست بزگوڕەکانم تێکنم ڕاست لە دەست ئەنگۆ باکەم. کاکە مام سەعید ئەمە خەمێن گۆمانە کاکە. بەخێر بن سەر چاوم. کاکە جیران باشی لەسەر جیرانیە. ئەو عرمەیە داخ شکا ئەدی ئەمە خەشێ گوندی نینە ئەدی نادی بینێت بێسونە سەلامەت یاخوا. جیران یەکین. مام سەعید. ئەه مام حەیدەرە ئەی قوربانت دەبم مام حەیدەر فەرموو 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 مام حەیدەر سلام علیکم. وەڵا عەلەیکوم السلام وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئەوە ئێرە ئیشی یاخۆ پێتی بەخێر ها. بێ یاخۆ بەخێر بێ یاخۆ بەخێر بێ یاخۆ بەخێر بێ لاقتە کێشە کچێ لاقتە کێشە کچێ لاقتە کێشە خوا بکا لاقت لێ بیتەوە جێ مام حەیدەری کەنەوە. جەماعەت کوونان گۆ. ئامادە بەخێر بێ. بەخێر بێ. سەلامەت بی. مام حەیدەر بەخێر بێ. سەلامەت. بازاڕت گەرمە سەعید. بەخێر بێ سەر هەردوو چاوم مام حەیدەر چاوم ڕوون بۆ ئەتوو هاتی کورە ئەمن نییە حەسەن لە هێوارێ وەڵا ڕاش تازە هێوارەیە ئەمن سەر لە هێوارێ چاوەڕێ توو بووم ئەمن گۆتم مام حەیدەر ئەو شۆ دەبێ هەر بێتن هەر چاوەڕێ بووم ئەوجە مام حەیدەر وەچی کابرا گۆتەنی نازانم وەڵاهی لەو جەماعەتێ کورە ئەمن نییە هەندە کەسەیە بە قورعان سەر و دلی پیاوی دەگرن. ئەدی خێرە گەر گۆتەمە درەنگی شەوێ دەرێ وەش زووە. کورە دە دانیشە سەر بەر گورینگۆکە دانیشە. ئەوە چ لە مستەریە سەعید؟ هیچمان لە بەسەری نیە مام حەیدەر جێ مەدە قسەی وانە. دوو ها شێوای شێوای ئەوها بە شێوایی قسە. نە شێوای مامن ڕوح و گیانم حەیدەرە ئەمن لە لێکوانە بەس حەیدەرم هەیە. ماشاءاللە. کاکە ئەنگۆ لۆ وازنانین؟ کاکە خەمی ژنەکەی نییە. کورە کاک ئەنگۆ چیشتان هەیە ئەوە کابرا دانیشتە و خلاص و بڕۆ دەوازی لێ بینن. ئاها رەحمە لە داخوا کورە وەڵاهی وەڵاهی قسەی پیاوان دیارە مام حەیدەر حیچ جێ مەدە ئەولا ئەولا کورت و موختەسەر پێم برێ چت کردەوە شێری یا ڕیوی. ئەوە چیە؟ کورە سەعید شێرم شێر. ئەی لە خوای بەزیاد بی لە خوای بەزیاد بی مام حەمەدەمین چی بوو. خوا بەخێری بگێڕی. وز بە کاک خۆم وز بە سەعید کاکە چومە کن مام حەمە دەبینی چاوی بە من کەت هەر گەش بۆوە. ئەی دەزانم دەزانم ئەدی کو کورە چیە کەس هەیە چاوی بە توکەی گەش نەبتەوە. خاسەتەن مەوزوعی توم کردەوە گۆتم خێزانەکەی لاقی شکایە و ئەویش بە پێویستی بە ئافرەتەکی هەیە و خزمەتی مارێ بکاتن هاتیمە لۆ ئیشەکی خێرێ لە بۆ سەعیدی. ئێ. ئە وەڵای مام حەمەدەمینیش گۆتی مادام ئەتوو هاتی و لۆ سەعیدیش بی چ جۆم پێوە نیە و. با بێن و سەر ئەو تەپی سەرکەون. یەعنی قایلن؟ قایل بووم هەموو شتەکی. ئەوە چیە مام حەیدەر؟ لە چ قایل بوون لە چ قایل بووینە؟ کورە کاکە هەوکانیان بۆ لۆ تێناگەن وەچی کابرا گۆتەنی کەس ئاگای لە دەردێ کەس نیە ئاخر ئەمن وا نیە بە بن قڕێژی کەتم ئانگۆشە دێن ئارێ زلێ کوی و کونی کورە ئەمن حەیدەرم ڕەوان کردە کن مام حەمەدەمینی لە بۆ خزمایەتی ئەلعا مام حەمەدەمینیش قایل بوو و ژنێ دەینم و ئا خۆ تێگەیشتن. یانی ئەتوو ژنێ دەینیەوە سەعید؟ ئارێ وەڵایی زلێ با پێت بلێم ئەمن ژنێ دەینم ئەتوو مادام لاق شکا بە کەلکە من نمای دادەنیشی سەر چاوم لۆ خۆت ئەگە پارە نانێکیان دایە بخۆ ئەگە نەشیان دایە ئم ئەگەریش نا فەرموو بڕۆ لەکن مارە بابم کەرە دانیشە. خۆ ئەمن لاقم نەشکا پیاوەکەم. حەی ئەدێ تو نەزوا من لاقم شکا دە سەر لابە عەی دە سەر لابە. برایەکانم خۆ هەمووتان دیتتان ئەمن چەندم خزمەتی سەعیدم کرد بەس وەستم تاقیبی بکمەوە گۆتم بزانم ئەو ژیوەشی من بەوەفای یان بێوەفای. ئەوجا ئاغەم خۆش بی ئەوە بەسەر هاتەکە بوو. حەق وەڵاهی و بیلای و تلای زەلامی ئەوهام نەدیتیە. ئەو هەموو سارە ئەو ژنە خزمەتی بکا دوایە بچی ژنی بەسەدا بینی. ئاغام خۆش بی ئەوە زەمانە هەموو شتی وا لێ ڕوو دەدات. ئەه نەمگۆ. وەڵایی جەماعەت سواربەکی گەلە خۆش بوو. سواربەکی خۆش بوو دە ڕاوەسێ ئەمە سواربەکی لۆ بگێڕمەوە گەلە لێ ئی مهیمتر بیتن. کۆ دە ڕاوەستە مام تۆفیق. چاوەکەم وەڵاهی قسەکانی مام سەعیدی حەق و ڕەق بوو ئەتوو چت پێیە دەتەوێ هەلی مام سەعیدی بزانی؟ نا وەڵا برێ تۆفیق ئەتوو کەنجی سوارفەی دەزانی لۆ ئەتوو جارەک سوارفەکە نەگێڕایتەوە دوای ئەتوو چ دەزانی؟ کورە ئاغەم خۆش بی ئەوە ئەوە بەسەرهاتی ژیانە ژیان لە ژیانی هەموومان ئەو بەسەرهاتانە ڕوو دەدا. ئەکۆ سەعید پێی ناوێ بگێڕەوە تۆفیق بگێڕەوە. بگێڕمەوە ئاغەم خۆش بی. کورە ئاغەم مێرە بگێڕتەوە نازانیتن. ئەوکانێ دەزانم سوارفەکەی من شتێک دەدات. ئەوکە پێی ناوێ بگێڕەوە دەی. ڕاوەستە ئاغام خۆش بی. ئەمن دەزانم قسەکانی تۆفیقی کەچی فلسەکی نیە. ئەمن سوارفەکی خۆشت لۆ دەگێڕمەوە ئەجە بزانە ئی من خۆشترە یان ئی سەعیدۆکی. جەماعەت ئاغام خۆش بی. جارەکە بوو کابرایەک. تۆفیق ئەی مام تۆفیق. فەرموو بەرێ. ماشەڵڵا ئەتوو برێ جێ لەو گرانی جێ لە هیچ نیە مام تۆفیق. بەرێ مام سەعید دەوەرە. ئەها ئەوە لێرەی؟ ئەرێ وەڵڵا. سلام علیکم. علیکم سلام. کوی باشی سەعات کو چاشی وەزعت کو باشی. ئەوە چ دەکەی لێر کوانێ؟ وەڵڵا ئەوە خەریکە بڕ خانەوەدان دەکەم. ئەها وەڵاهی تۆفیق لێت عێجزم. لۆ؟ ئێ کورە کاکە ئەمن دوو سێ ڕۆژە لە درم بووتە مەراق کورە کاکە ئەمن دەمویست بتبینم ئەتوو دیار نەبووی ئەوە لە کێیە؟ وەڵاهی مام سەید چ لێ بچێت بە ئەوەی ڕاست بوو چوومە سەفەرەکی دوو شەوم پێ چوو وەڵا دوایە لە پاش دوو شەوەکەی ویستم بڕۆم هاتمە دەرێ براژنەکەم گۆتی نابێ بڕۆی حەتا پڕوزاوەکت لۆ نەکەم. ئەه ڕووی سپی بی ئەرێ وەڵا یەعنی ئەوجا مام تۆفیق یەعنی ئەتوو فروزاوەکەت خوارد؟ کورە ئەرێ وەڵاهی برێ ئێی ئەوەندە خۆش و بەلەزەت بوو ئەوەندەم خوارد ئەلئانیش وا تامەکەی دەمە ئەوەندە خۆش بوو. وەڵا ئەوجا مام تۆفیق ئەتوو ئەو فروجاوەت عەیب نەبی بە مراچ دەخوارد یان ئەوها بەسە سەری خۆت وەخت. نا وەڵا ڕاست بە مەنزەرە بەسەری خۆم ئەدەکرد ئەوەندە بەتام بوو. ئۆ یەڕۆ باشە ئەدی ئەو ئەو گۆشتەی ئەو گۆشتەی فروجاوەی ئەوها یەعنی ڕانەکە ئاها بە قەمپار لێ دا. ئەری وەڵاهی برێ ئەی حەتا ئەوە بە حەیاتم یەعنی ئەو ڕانە گۆشتەم دەناو دەوێ خۆم دەنا دەم خوا دەم جی قوتم دەدا ئەوەندە خۆش بوو بە حەیات خۆم چکە ملوشی دەستێ و ئاقاری بوو نەبوو شتی وا نا. ئەها وەڵاهی مام تۆفیق مەعنا وێ ئەتوو سەفەرەکەت بەلاش نەچووە. نا وەڵا. ئای مام تۆفیق ئەوها مەعتی ئەو ئەو فڕوجاوەت کرد وەڵاهی نیە ڕاست لەسەر درم بووە کەسەر بەخوا خۆشە. وەڵاهی ئەلعانیش هەتا مەکەر دەوم مایە. ئەوەندە خۆش بوو. گەلە خۆش بوو گەلە نەبوو شتی وا قەت نەبوو. ئەها وەڵاهی مام تۆفیق بزانم وەچی کابرا گۆتەنی فڕوجاوە ئەمنیش بزانم قەت وە ناکەم فڕوجاوە چی بخۆم. ئیشاڵڵا ئیشاڵڵا ئەچ فڕوجاوەش دەخۆی. دە باشە کاکە وەڵاهی چاوم ڕۆن بۆوە هاتیەوە چاویشم ڕۆن بۆوە پێت کەتەوە بەس وەڵاهی ئەو فڕوجاوە لە درم بووە مەرەخ گۆتم لە خزمەت مەرەخەس دەبم. نەخۆش بی لە توو. بەخێر بێ سەر چاو مام سەعید. فڕوجاو. ئەی هاوار مردم بە تانێ مردم بە تانێ نافتەیەم پێداکەن ئاگرم بەردانێ و ئەگەر نایە سویوتەم ئەو یارم بدەنێ و یارەبی ئاگر تێبەر بێ های سعید باشی سعید باشی وەزعت کو باشی وەزعت کوە وەزعت کو وەڵا بەتەمای خۆ وا بەخێر هاتی ئەوە بەتەمای ئەوە چ دەکەیەوە وەڵا گوتم ئەو دارانە سەف دەکەم دوای بیهایمەوە سەر ئەو کەپرەی. وای حەیدەر وای حەیدەر کوە تو عومرت بە زایع چوە. ئێ لۆ سەبەب. حەیدەر دەرێ مە تو فروجاوت خواردیا. کورە فروجاو چیە سایدە تو تەواوی؟ کورە لۆ تەواو نیمە کورە مام تۆفیق لۆ خۆی سەفەرە چی کردیە لۆ کن مارێ براکانی براژنەکەی فروجاوەچی لۆ کردیە قەت شتی وا خۆش نیە وەختە شێت بم لۆ فروجاوەچی. کورە سەعید من دەچم ئەتوو عەقڵت لە دەست دابی فروجاو چیە دۆرە دە با بچین لە ماڵی من فروجاوت بدەمێ. نا وەڵا نا وەڵا دەچمەوە مارێ ئەوکانە دەرێ مەزورێ دەرێم فروجاوەچی دەخۆم ئاه ئاه دەیاڵە چیش نیە. دە بڕۆ بە خێر چی. خواحافیز. بەستە زمان. لە مەرەقی فڕوجاوی تشەکی بەسەر نێتنەوە. زولێ زولێ. بەرێ بەرێ. زولێ وەڵا چوومە کرمانە مام تۆفیقی. ها ئەوجا ڕاوەستە بەس بێ مام تۆفیق لۆ بگێڕمەوە ها با بام دانیشە پشتی بێشی. ئاها. زولێ هەستام چوومە کرمانێ تۆفیق. گۆتم تۆفیق وەڵا هینێت عێزم گۆتی لۆ گۆتم ئەمن غەریبێم دەکردیا تۆ سێ چار ڕۆژە لۆ دیار نی. گۆتی چوومە مارێ خزمەچی سەردانی. وەڵا خش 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 پێم کەشف کرد. چوویتە مارێ برای. خۆ برای نەیکوشتووە. کچێ نا نا وەڵا هەستایە لەوێن دەرێ لە مارێ برای مایتەوە دوو ڕۆژان لەوێ بۆ گۆتی سبەینەکەی هەستام گۆتم کاکە ئەوجا من دەچمەوە. ئافەرم ژن ئەتوو برێ ژن یاڕەبی ڕووت سپی بی برێ ژنەکە چی بی گۆتیا. چی پێ گۆتیا؟ گۆتیتی تۆفیق نابی بڕۆی ئەمن حەتا نێوڕانێکە فروجاوەکت لە بۆ دەکەم ئەوجە دەبی بڕۆی. فروزە چی نا فروز ئەوەندە ڕان ئەوەندە ستور سینگ ئەوەندە پان لێی دا چێر دەچی نا ڕاست سەری بردیە لۆی کردە فروجاو وەڵا مام تۆفیقیش ئەوەندە مەعتی فروجاوەکەی کرد دەرێم زولێ ئەمە ئەمە فروجاومان هەیە لۆ ئەو فروجەی نەکوژی ئەو فروجا. نا وەڵا. ئێ لۆ کچێ ئەمن وەختە شێت بم لە بۆ فروجەی. ئەمن دەزانم ئەو بینە و بەردەیەت لە بۆ فروجاویە وەنیە؟ ئارێ وەڵا. جارەک دەرێ کفتە لە بۆم بکە جارەک دەرێ دۆلمەی لە بۆم بکە جارەک دەرێ وەڵا فروجاو. ئێ ئەو چ چیە وەڵاهی دەنا ها ئەم کوانێ عەقڵی دەکوژمەوە ئەمن. نا وەڵای ناکوژێ دە وەرە دێ وەرە نان و توورمان هەیە وەرە نان و تووری بخۆ. ها وەڵای دێ. بەخوای ناچم وەرە وەرە وەرە. کورە لەمە زوعانە گەڕێن گەڕێن دەزانی چ بووە؟ چ بووە؟ مام تەوفیق چوویتە سەفەرێ مام سەعید لە عەژمەتان کەتێ. کورە کا ئەو ڕۆژە مام سەعید هیچ عەیبی نەبوو. کورە با با ئەو ڕۆژێ مام عەیدەر گۆتی سەعید عاقیش لێک چووە. ماشەڵا عەسلان لە قسەو قسەرەو چیە وەڵای چونکە مام سەعید فەقیرە بەس قسەی لە دوو دەکەن وەڵای هیچ عەیبی نیە وەنە مارێ دانیشتیە. کورە نا نا دەزانن چ بووە؟ ئەوە مام سەعید نیە وا هات. ئەتوو وەرە برێ ئەتوو وەرە برێ زولێ تۆ ئەوەندە بێ زەمیر بی کاکە پێشش فروجمان هەیە یەعنی ئەگەر فروجەشی بکوژیەوە چیە؟ هێ باشە خۆ ناچم ماڵ عانەچینێ بچمە خۆم لە مارەچ بە عایدە ئەدەم ناوڵە برێ برێ سەعیدە تو لۆ نەچێ مارە عایدە عایدە چەند گۆتی گۆتی وەرە کاکە فروجەکە لۆ دەکوژمەوە باشە نابێ حەم بچم برێ مەلا عایدە پەشیمان بوومەوە فروجەکەم لۆ کورە وەڵای حەیبە عەیام دەچیت ئەی خوایە ئەو فروجە کوو لە درم بوویتەوە هەنێ تامەکەی دەکەم تام بۆنی فروجم لە بۆ دێت ها ئەو جەماعەتە چی لێرە دانیشتنە بزانم قەت ئەه یەکێک نابێ تەکلیفەک مەکلیفەک فروجەکە لۆ دەکوژمەوە. سلام علیکم. باشی سعات کۆچا خێر بێت. باشی باشی سعات کۆچا باشە خێر بێت. دانیشە دانیشە چەند هیلاکە. ناوەڵە دانانیشم ناوەڵە. والله هیلاک هیلاک. والله لەولا ڕاهاتمەوە ئەوە چ دەکەن لێ کوانان گۆ؟ والله داعش لە خۆمان بەعسی دنیا دەکەین. ڕۆژێ بە ڕۆژێ. ئەرێ سینگۆ. ها مام سەعید. وەزت کوا؟ باشم وەڵا. سینگۆ باش قەرەبووی دەرێ زۆری فروجاو دەخۆی. ئا مام سەعید زۆری دەخۆم ئەمن. تخوا. ئەدی. ئەری فروجاوت خواردیا؟ ئەرێ وەڵا. حەقە عافیەتت بێنێ وەڵا. ئەدی خداتوو. درێ خەون بە فروجیۆ دیتیە؟ هی کورە عقابی لە چیە؟ ئەمن لەنگۆ گەورەترم یەعنی پرسیارەکتان لێ دەکەم ئەگەر جواب دەنەوە چیە؟ فروجت خواردیە بە ئاوی خۆی؟ ئەدی کو؟ وەڵا منیش خواردی. یاخوا عافیەتت بی. وەڵا هەیە تو پێ ناچی خواردن ڕەق بیەوە. وەڵاهی با باش تێ برێم لەعلە لیشی سەرە بڕین. خۆش نییە خۆش نییە بەس فروجە ئەدی ڕەو بە تو. وەڵاهی تێک نەچی بە حەقی خۆت. کورە نا وەڵا تێک نەچوومە یانی قابلە چە دەرم فروجاوت خواردە تو لۆ پێ تێک دەچی. قەیناکە لەوە سوئال کرد ئەتوو لۆ هەقەرەوە بووی؟ ئێ. وتی ئەوم خواردیە لەوە سوئال کرد هەر فروجاو بوو. ئێ. لەوە سوئال گوت فروجاوت نەخواردیە؟ وتی داوە زلاتیە فروجاو چیە؟ مارێ بوو بێ نانیان نەبوو داوای تەڕێ و پیازیان دەکرد ئەوە فروجاو نیە بخوا دەرێتە مەعلە لیش چ نیە. وەڵاهی مام عەدە گۆتی سەعید تێک چوە بەس قسەی مام عەدەی تەواوە. هەقە ڕووی ڕەش بی هەقە ڕووی ڕەش بی ئەگەر تێک چووبووم. دیارە دیارە سەعید. وەڵا ڕەنگت زەرد بووە. ئەوە لۆ ئەو گوندە بە کەلکی هیچ نمایە خەر خۆ خەرگ خەرگ ڕەنگ نیە مەرحەبایە بکا پرسیارەشیان لێ بکا. کورە خۆ سێ چارێکیان فروجاوی خواردە سەعید ئەتوا فروجاو نەخواردی. خوا غەریبە خراپی لێ خۆمایە. کاکە وەڵای ئەمن دەی گۆرمە عەولایە نەوعە چ وەردەگری دەی گۆرمە عەولایە نەوعەش کە وەردەگری ئەو زندان کوشتیە کورە خۆ ئەمن مەرەقم حەیواناتە حەیوانات حەیواناتەکەش وەرناگری. شەهاب شەهاب. ها. ماندی نەبی. بەخێر بێی. شەهاب بۆ چ دەکەی خەچەو پارچە تەنەکۆکەی؟ کورە سەید. ئەمن ئەو سێنێ لێم بووتە مەرەق. دەی بەمە ئەولایە نەوعەش وەردەگری. دەی بەمە ئەولایە نەوعەش کە وەردەگری. ئەمن مەرەقم ئەو حەیواناتەکانە. ئەها سندانی لێدا مارۆدا ماشەڵا هەر بەشەرەک مەرەقی شتەکیە باشە باش دەرێم شەهاب ئەتو ئەگەر ئەو تەنەکە و مەنەکەی وەرگری بسوڕێنی فڕوج و مڕوجی نیشان ناداتن. ئەوە لە چ ئەمن لە چ دامە کاکە ئەمن دەرێم حەیواناتی وەگری حەیوانات. شەهاب چەند دەبی ئەتو یانی فڕوجت بە ئاوی خۆی نەخواردێ فڕوجە. وەڵایی ئەمن فەترەکە نەمخواردێ هەر بە بیریشم نایە گۆ جارێک گۆتیان خواردێتێت هەر نایەتۆ بیرم نا نەمخواردێ عەزشم لێیە ها. ئەرێ وەڵا عەزم لێیە. ئەوجا ئەمن نارێ ئەمن سوتامە کورە دە لەو پارچە نەکە لۆ دەرێم لۆ نایە فڕوجەکی بکوژی و ڕا پێکەوە فڕوجاوەکی بخۆی. وەڵایی فڕوجەکمان هەیە درم نایە بکوژمەوە. ئەی؟ نا وەڵا درم نا. ئەوجا وەرە لەگەڵ ڕەزیلە پێدا ڕۆ دە مادام ئیشاڵڵا حەیواناتی وەرناگری. کورە فڕوجاوی چ چ فڕوجاو وا بە خۆم درم نایە بخۆم. ئەی بابە ئەی ئەی کورە خۆ ئەمن هەر مردم لە برسان مردم لە برسان قەت درم لۆ هیچ ناچێ ئەو فڕوجاوە لە درم بووتە مەرەق نیە ئەمن حەتا ئەو فڕوجاوەی نەخۆم درم لۆ هیچ ناچێ ئەتۆرەوە زگم قۆڕەگی لە برسان هیچم پێ ناخورێ کچە زولێ کچە زولێ کچە زولێ گادە وەرە زلێ وەرە. ئەوە چتە دیت؟ زلێ دەوەرە لێ دانیشم با دوو قسە لەگەڵ بکەم. درێ دێ. ئەمن دەزانم نییە ئەمن وەختە بمرم لە بۆ لە بۆ فڕوجاوەچی ئەرێ ئەتوو لۆ ئەو فڕوجەم لە بۆ ناکوژێوە؟ هاو هو ئەتوو هیشتا لە هیشتا لە دلت مایە سەعید ئەو فەروجاوە. جارێ وەڵا خۆ من لەبیر ناکەم هەتا ئەو فڕوجاوەی نەخۆم لەبیر. کورە ئەتوو حەیامان بردی حەیامان بردی هەر بە 24 سەعات بێت جیران نەما تو بەوان نەتگۆت فڕوجاو فڕوجاو. ئێدی نابی بزانم خەرک فڕوجاوی خواردیان ئەدی لۆ ئەمن نەخۆم. دە بەخوای سەعید مازال ئەتوو کردتە من جڕی ئەمن لە بۆت ناکەم ئەگەر دنیاش خرابی. ئەی هەوار ئەی هەوار. سەعید سەعید وەرە ژوورێ وەرە. هەی دەنگی نەمایە بە قورعان. با بچم بزانم چ بووە. هاي خەولی. سەعید سەعید دەرێ وەزعی شڕە بەخوای با بچمە خەبەری بدمە گوندی بزانم چی لێ هاتووە. کاک خدا کاک خدا کا حەتایرە وەرە. فەرموو زلێخا. کاک خدا بەرێ. برۆ بە خەلکێ گوندی برێ سەعید وەزعی تێک چوە با خێرا بێنە ئێروکان. باشە بەسەر چاو. زوو خێرا کە. سەعید سەعید هەستەوە هەستەوە هەستە هەستە. سەرم دەسوڕێ سەرم دەسوڕێ درمان دەچی درمان دەچی. ها سەعید با پێت برێم. فڕوجاوە. نا دۆشاوە. کچێ خۆ من نەمگۆت دۆشاوی دەخۆم ئەم گۆتم فڕوجاوی دەخۆم. جێ لە من ڕاکرە. ئێستە خەلچێ گوندی تێ نەکنە تو لە کنەوام باسێ فروجا و مروجای مەکە. ئێ لۆ؟ دوایی باست نەکن دەرێ ژنەکەی تەمبەلە فروجای لە بۆی ناکا. من دە فروجام لە بۆ بکا. دە خوا دەزانی سەعیدە تو لە کنەوام باس کە خوا دەزانی چت لێ دەکەم. ئەی هەوار ئەی هەوار کورە وەرە تو وەرە سەعید ئەوەندە زمانت هەبوو ئەویشم لێ بڕا یەعنی نابی بەعسی فروجایش بکەم. کورە سەعید نەمری سەعید کورە هەستە کاک هەستە کورە مام سەعید مام سەعید مام تەبلیغ بەرێ فڕوجەکەت خوارد ئەحمەد خرانە دەتۆرە ڕسەکارە فڕوجای مای کورە سەعید دەرێ تای لێیە تا ها تای لێیە. وا خۆت لە خۆت بەردایە. زەختی دای قەومایە. دەردێ خۆم لە هەناوی خۆمە باس بە خۆم دەردێ خۆم دەزانم. کورە سەعید کاچ خۆم گەردەنمان ئازاکە و گەردن ئازا دەکەین. کاکە گەردەنی هەمووتان ئازابی بەس گەردەنە زلێ ئازار نەبی. نو نو نو. کورە کاکە چ خۆم ڕاوەستن کاکە سەعید وەسیەت بکە چت لۆ بکەین چت لۆ نەکەین چت هەیە و چت نییە. وەسیەت وەسیەتان لۆ بکەم. ئەدی. کاکە ئەمن وەسیەتم فڕوو. إنا لله وإنا إليه راجعون. خەتای من بوو داوای لە هەموو خوشکەکان دەکەم وەشی من بێ ڕەحم نەبن بەرامبەر بە پیاوەکانتان. ئاغام خۆش بی ئەوجا ئەوە سوالفەکەی من بوو ئەوجا سوالفەکەی سەعیدۆچی خۆشتر بوو یان ئەوەی ئەمن گۆتم خۆش بوو. وەڵایی سوالفەکەی تو خۆش بوو بەس حەیدەر ئەو کابرایە. ئەوەندە مەرەقی فڕوجان بوو ژنەکەی لۆی نەکرد هەتا مرد. ئاغا خۆش بی. ئەو سوالفانە لە زەمانی قەدیم لە زەمانی باو باپیرمان هەر ڕووی دایە. ئەی ڕەحمە لە داک و بابت. ئەو دە جەماعەت ئاغەم خۆش بی. یەعنی ئەتوو دەبینی لە زەمانی باب و باپیرانمان باپیرە گەورەمان پێ داهاتە خوارێ هەزار ڕووداو و بەسەرهات و ئەوانە ڕووی دایە هە لە ناو مجتەمەعی خۆمان و ناو لە ناو جەماعەتی خۆمان. ئەوجە ئاغەم خۆش بی ئەوجە سوافێ خۆشتر هەیە. کاکە دەراوەستە من ئەو دوو مەوزوعە لۆ ڕۆن کەمەوە. ئێ دەیاوە. مەوزوعی یەکەم کابرا ژنەکەی نەخۆش بووە. ئەخ ژنەکە بە قەستی بە قەستی گۆتی لاقم شکایە کابرا چوو ژنی بەسە بینی. ئاها کابرا مەرەقی فڕوجاو بووە مەوزوعی دووەم کابرا مەرەقی فڕوجاو بووە ژنەکەشی لۆی حازر نەکردێ و نەیدایتێ. لە مەرەقا مرد. لە مەرەقانیش مرد. کاکە ئێستاش پێویستە چ بکەین؟ ئەلئان کابرا کابرا لە فەرزێدا لە فەرزێدا ئەوە ژنەکەی لاقی شکا ئێ باشە ئاغام خۆش بێ ئەدی ئەگەر کابرا ژنەی نەینی ئەدی کابرا چ بکاتێ؟ کاکە دەبێ بۆ ژنەکە خزمەتی کابرای کردیە کابراش ئاوا خزمەتی ژنەکەی بکا. ئاها جەماعەت ئەلعانە شنی ئەمن لە مەقسەدی ئاغەی گەیشتم ئاغە دەرێتن یەعنی مەقسەدی ئەوەیە دەبی ژن و مێرد لەگە یەکدی تەبا و تفاق بن لە فەرزێدا ئەگەر هاتوو ژنەکە نەخۆش کەت دەبی کابرا خزمەتی بکاتن چونکە وەختی زەلام نەخۆش دەکەوی ژن خزمەتی دەکا دەبی پیاوەکەش خزمەتی ژنەکەی بکاتن ئەوە کەیت کەش یەعنی کە ژنە فروزاوی لۆ کابرای نەکردیا ئێ وەڵاهی غەدرە دەبی کابرا کە نەخۆش کە داوای چی کرد نەخۆشە مەسەن ئەوەیە هەر شتەکی ویست یەعنی دەبی ژنەکە لەبۆی بکا نابی بێ ڕەحمانە لەگەلی بجولێتەوە چونکە نەخۆشە ئەوجا ئاغە مەقسەدی وەیە ئەمن با پێتان برێم دەرێ دەبی ژن و مێرد پێکەوە بە یەکسانی خزمەتی یەکتر بکەن و تەبا و تفاق بن لۆ ئەوەی بە خۆشی بژین. ڕاوەستە ئاغا من سوافەکە لۆ بگێڕمەوە. ڕاوەستە تۆفیق ئەو سوالفەی تو با لۆ ڕۆژەکی دیکە بی جەماعەت کاکە بە هەستین بڕۆین یا اللە. اللە.